لە ئامادەکردنی چۆنیەتی لێنان و بەهارات کردنیان، ئەوە هونەرێک هەیە بۆ ئامادەکردن و کوڵاندنی کولەی دەریا. ئەوە ڕەنگە ناسراوترین خۆراکی کەیجینەکان بێت کە دانیشتوانی ویلایەتی لویزیانای ئەمریکان و بە ڕەچەڵەک فەڕەنسین، بەڵام لە چێشتخانەی ترۆنگ نیۆنگ گۆڕانکارییەک لە ئامادەکردنیدا هەیە. لە ڤیەتنام داپیرەم چێشتلێنەرێکی زۆر باش بوو. من چەندین ساڵان لەگەڵ چێژ و تامی خواردنەکانی ئەودا گەورە بووم. بۆیە من لە کاتی کارکردنمدا ئەو جۆرە چێژە دەکەم. هەروەها بۆ ئامادەکردنی خواردنەکان یارمەتیم دەدا. لە چێشتخانەی نیۆنگ، کولەی دەریا و ڕۆبیان و شەعریە لەگەڵ تێکەڵەیەک تێکەڵ بە یەک دەکرێن لەگەڵ ئەوەی کە لە کلتوری خۆیان لە ڤێتنام فێری بوون. نگۆین لە کۆتایی هەشتاکانەوە هاتۆتە ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا وەک پەنابەرێکی سیاسی ڤێتنامی، خوێندوویەتی و چەند جۆرێک ئیشی کردووە، لەوانە لە گازینۆیەکی لویزیانا کاری کردبوو بەر لەوەی بچێتە ناو کاری چێشتخانەوە. نگۆین تاکە کۆچبەری ڤێتنامی نییە کە لەسەر کەنارەکانی کەنداوی باشووری ئەمریکا دەستیان دەبێتە کاری خۆراکی دەریایی. وەک دەزانیت ئەو کۆچبەرانەی یەکەم جار هاتن بۆ ئەمریکا زۆربەیان لەو خەڵکانە بوون کە بە بەلەمی ڕوبیان ژیانیان بەسەر دەبرد، زۆر خۆراکی ڕوبیان و ئەو شتانە دەکەن. لەخۆگرتنی خۆراکی کەیجینەکان و بڵاوبوونەوەیان لە کەنارەکانی کەنداوی باشووری ئەمریکا هەنگاوێکی داهاتووی ئاسایی بوو. کەیجینەکان گەلێک خۆراکی کوللەی دەریا و ڕۆبیان و ماسی و تیمساح دەکەن بە شێوازی خۆیان. بۆیە لەو خاڵەوە پێدەچێت ڤێتنامییەکان زیاتر لە کلتوورەکە تێبگەن. ڤێتنامییەکانیش چوونەتە ناو ئەو جۆرە کارەوە. من وەک خۆم گەلێک زۆر بەهاراتی ڤێتنامی بەکاردێنم لەگەڵ چەند بەهاراتێکی کەیجینەکان تێکەڵ یەکتریان دەکەم. چونکە ڤێتنامییەکان حەزیان لە پێوەکردنی بەهاراتە. من لە باشووری لویزیانا لەدایک بووم و گەورە بووم، لەبەرئەوە زانیاریم هەیە لەسەر کولەماسی کەیجنەکان. کاتێک هاتینە ئێرە، داودەرمانی زیاتری ڤێت کەیجنی بۆ خستینە خواردنەکانمانەوە. حەزمان لەمەیە زیاتر وەک لە کولەماسی. ئەوە زۆر بەتامە، چەندین جۆر بەهاراتی پێوە کراوە و کوڵەماسیەکە زۆر جوان لێ دەنرێت. کلتوری فەڕەنسی شتێکی ترە. کەیجینەکان و ڤێتنامییەکان شێوازێکی هاوبەشیان هەیە. ڤێتنام لەلایەن فەڕەنسا داگیر کرابوو و کەیجینەکانیش نەوەی ئەو فەڕەنسیانەن. نگۆین دەڵێت، خوازیارە چێشتلێنەرەکانی داهاتوو خواردنی باشتری ڤێتنامی کەیجینی ئامادە بکەن تاوەکو زیاتر هەردوو کلتورەکە تێکەڵ بە یەکتر بکەن.